هەڵەبجە شاری قوربانی و بەرخودانە، بە تایبەت دوای بۆردومانکردن و جینۆسایدی شارەکە لە ساڵی 1988. لە ئێستادا هەڵەبجە هەنگاو دەنێت بەرەو بنیادنانی یاخود دروستکردنی یادەوەری نوێ. لە ئێستادا یەکێک لە یاخود یەکەمین بۆنەی نێودەوڵەتی TEDx بەڕێوە دەچێت. بێگومان ئەم بۆنەیە لە ڕۆژانی داهاتوو کە چەندین پرۆگرام یاخود خۆی لە پرۆگرامێکی چڕدا بینێتەوە، قسە و باسی زیاتر لەسەر ئەم پرۆژە تایبەتاکەم بە ئامادەبوونی زۆر بەڕێز هێشو عەبدولکەریم، بەڕێوەبەری پەیوەندیەکانی TEDx ئاشتی. هێشو خان، بەخێرهاتی، بەخێربێی سەرچاومان، بەخێربێی. ئەمە یەکەمین جارە پرۆژەی لەم شێوەیە سازەکرێت، ئەمە بیرۆکەکەی لە کوێوە سەرچاوەی گرتووە؟ بەڵێ، سوپاس بۆ میواندارەکەتان، سوپاس بۆی کە گرنگی بەم پرۆژەیان. پرۆژەی TEDx پرۆژەیەکی عالەمیە کە ساڵی 1984 لە کالیفۆرنیا یەکەم جار ئەو کەسانی کە بیرۆکەی جیاوازیان هەبوو، بیرۆکەیان هەبوو کە تایبەت بوو و جیاواز بوو لە کەسانی ئاسایی، چوونە سەر stage و بیرۆکەکانی خۆیان عەرز کرد. لە دوای ئەوە ئەم پڕۆژەیە کە خەڵک بینی کە گرنگە، لە وڵاتانی تریش داوایان کرد کە لە وڵاتانەش ئەم پڕۆژەیە بکرێت، بەڵام X ێکیان بۆ زیاد کردووە. TED تایبەتە بە خۆیان، بەڵام TEDx تایبەتە بۆ وڵاتانی کە داوای پڕۆژەکەیان کردووە. بێگومان ئێمەش لێرە چەندین گەنجمان هەیە کە خاوەنی بیرۆکەی زۆر باشن، کە ئەتوانن شت کەن، ئەتوانن یان هیچیان کەمتر نییە لە وڵاتانی جیهان و لەو بیرۆکانی کە لە وڵاتانە عەرزەکرێ. بۆیە کاک ڕامیار کە خاوەنی پڕۆژەکەیە نزیکەی 6 مانگ خەریک بوو تا توانی پڕۆژەکە وەرگرێت. خۆشبەختانە بۆ یەکەم جار پڕۆژەیەکی نێودەوڵەتی لە هەڵەبجەیە عەرزەکرێت. پێی خۆش بوو بە هەڵەبجە بیکات، خۆی خەڵکی هەڵەبجەیە و یانی بە بیرۆکەکەی ئەو وتی ئەمەوێ هەڵەبجە هەندێ بکرێتەوە بەڕووی جیهانە و گەنجی هەڵەبجەش بتوانن contact کەن لەگەڵ ئەم پڕۆژانە بۆی زیاتر بکرێنەوە. زۆر باشە، ئەو با بڵێین بابەتانەی کە گەنجان لەم پرۆژەیە ئەیخەنە ڕوو، بە تایبەتی لە با بڵێین لە شاری هەڵەبجە، پەیوەندی بە چیەوە هەیە؟ ئێمە mix ێکمان دروست کردووە، تقریبا 9 speaker مان هەیە. بواری هونەریمان هەڵبژاردووە، بواری وەرزشمان هەڵبژاردووە و مامۆستای ئاینی تایە و کەسێکی تایە کە تایبەتە بە ئەوە داهێنان لە کشت و کاڵا، و کەسێکیشمان هەیە کە بەداخەوە هەردوو قاچی لە دەستداوە بەهۆی هەڵگرتنەوەی مین، هەتا ئێستاش هەر بەردەوامە لە هەڵگرتنەوەی مین، و هەندێک گەنجی تری تایە کە mix ێک دروست بووە و بیرۆکەی جیاوازی خۆیان ئەگەیەنن و پەیامی خۆیان ئەگەیەنن کە لە ڕێی ئەو ئیشەی کە کردوویانە توانیویانە گۆڕانکاری دروست بکەن، و هەندێک ڕێنماییان هەیە بۆ گەنجانی هەڵەبجە کە گەنجانی هەڵەبجە لەوێ حزوریانە بێت و ئەتوانن لە پێشەوە بیرۆکەکانیان ببینن. زۆر باشە، لە ناو بانگهێشتنامەکە ئێوە زۆر داواکارییەک زۆر دووبارە ئەکەنەوە کە خەڵک ئەتوانن ئامادە بن، یاخود ئامادەبوونی خەڵکانێک با بڵێین لە ناو ئەم TEDx ەیە زیاتر پاڵپشتییە، بە تایبەتیش بۆ ئەو گەنجانەی کە کارەکانیان لەوێ با بڵێین پیشانەدەن یاخود نمایشەکەن، هۆکاری ئەمە چییە؟ بێگومان کە شتێک لە نزیکەوە ئەبینی، پەیامێکت لە نزیکەوە پێ ئەگات، زیاتر کارت تێ ئەکات. بۆ نمونە یەکێک لە speaker ەکانمان کاک شوانە، شوان عەتوف، کاتێک کە چیرۆکی سەرکەوتنەکانی خۆی لە ناو تراژیدیای هەڵەبجەوە باس ئەکات بۆ گەنجەکان، بتەوێ نەتەوێ کار لە گەنجەکان ئەکات. بۆ ئێمە زۆر مەبەستمانە چەند بتوانین گەنجەکانی هەڵەبجە بە تایبەت کۆکەینەوە بۆی لە نزیکەوە چیرۆکی سەرکەوتنەکانی ئەو گەنجانە ببینن کە جێدەستیان دیارە لە ناو کۆمەڵگایەوە. لە دەرەوەی پڕۆژەکەش، ئەمە لەناو هۆڵەکەیە بێگومان گەنجەکان ئەبینین، لە دەرەوەی پڕۆژەکەیە لەناو دەرەوەی هۆڵەکە چەند گەنجێکی هەڵەبجە لە کچ و کورتیایەتی، ئەوانەی کە خاوەن کاری خۆیانن، بزنسێکی بچووکیان هەیە، زۆربەیان کاری دەستیەکەن، لەوێ بزنسەکەی خۆیان عەرزەکەن و گەنجەکان ئەتوانن بیرۆکە لەوانیش وەرگرن. زۆر باشە، ئەمە لە کەیوە دەست پێ ئەکات و ماوەی چەندێکیش ئەخایەنێت؟ ڕۆژی سێشەممە 16/5 کاتژمێر 9 بۆ 5ی ئێوارە عەرزەکەیە و یەک ڕۆژە خایەنێت. زۆر باش، هەموو ئەو بەشداربووانەی کە لەناو TEDx ەکە بەشدارن گەنجی هەڵەبجەن، خەڵکی هەڵەبجەن و بابەتەکانیشیان پەیوەستە بە شاری هەڵەبجە؟ مەبەستت speaker ەکانە؟ بەڵێ. هەموویان نا، بەڵام یانی هەوڵمان یاوە زۆرترینیان خەڵکی هەڵەبجە بن. بۆچی شاری هەڵەبجە؟ لەبەرئەوەی هەڵەبجە. شارێکە کە قوربانی داوە. ئێمەش title ی پڕۆژەکە ئاشتی و پێکەوە ژیانە. ئەمانەوێ هەڵەبجە لەو تراژیدیایە دەربێنین، بتوانین لە ناو تراژیدیاوە بەرەو کرانەوە، بەرەو بینینی پۆزیتیڤانە بۆ ژیان بیبەین و هەشمانە زۆربەی ئەو کەسانەی بەڕای ئێمە زۆربەی ئەو کەسانەی کە سەرکەوتنی زۆر گەورەیان لە ژیانە بەدەست هێناوە لە ناو تراژیدیایەکەوە یان لە ناو کارەساتێکەوە توانیویانە خۆیان دروست کەن و بیکەن بە پەیژەیەک و پێی سەرکەون. زۆر باشە لە ڕووی پەروەردەییەوە ئەم پرۆژەیە چی بۆ گەنجان ئەکات؟ بێگومان یەکێک لە ئامانجە زۆر سەرەکیەکانمان ئەوەیە کە بتوانین کۆمەڵێک گەنج پەروەردەکەین کە ببن بە خاوەن بیرۆکەی خۆیان. هەموو کەسێک ڕەنگە خەون و خەیاڵی هەبێت، بەڵام گرنگە کە بیکەی بە ئامانج، ئەو خەونەی کە هەتە بیکەیتە ئامانج. ڕەنگە زۆرێک لە گەنجەکانمان بیرۆکەی زۆر باشیان هەبێ، بەڵام دەرفەتی ئەوەیان نەبێ کە گەشە بە بیرۆکەکەیان بەن یاخود کەسانێک نەبێ کە ڕێنمایی لێ وەرگرن بۆی بتوانن بگەن بەو ئامانجی کە لە ژیانی خۆیانا دایانناوە. زۆر باشە پێش دەستپێکردنی پرۆژەکە ئێوە چۆن بانگهێشتی گەنجەکانتان کرد بۆ ئەم پرۆژەیە؟ لە ڕێی social media وە و خۆشمان تیمێکی زۆر فراوانین کە تیمێکی خۆبەخشین بێگومان ڕاگەیاندن کارمان تیایە مامۆستای زانکۆمان تیایە پرۆفیسۆرمان تیایە دکتۆرمان تیایە یانی تیمێکین خۆشمان ئەوەی پێمان کراوە لە ڕێی خۆمانەوە دەممان بە گەنجەکان گەیشتبێت بانگێشتمان کردوون و لە ڕێی social media کەشمان و چەند مانگێکە خەریکین و بەڕاستی بەدەمەوە هاتنێکی زۆر زۆر هەیە لە ینی لە شارەکانی تریش بەڕاستی ینی من دوێنێ لەلایەن گەنجێکەوە نامەیەکم بۆ هات ئەیوت من زۆر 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 ینی مەبەستمە کە بێم ئەوێ لە دهۆکەوە ئەمەوێ ئەگەر پێم بڵێن بزان هۆتێل هەیە بمێنمەوە لە ناو هەڵەبجەیە ینی مەبەستمە لەو پرۆژەیە بەشدار بم ئەمە ینی بەڕاستی جێ خۆشحاڵیە کە گەنجەکانمان ئەیانەوێت بەڵام دەرفەتیان بۆ نەڕەخساوە. زۆر باشە پرۆژەکان پێشتریش ئاماژەت پێکرد زیاتر لەبارەی چیەوەیە یان هەمەلایەنەیە یان چ بوارێک لە خۆگرێت زیاتر؟ بەڵێ هەر ئایدیایەک کە کەسێک هەیبێ ئەتوانێ بگەیەنێ بە ئەو گەنجانە بۆ نمونە وەکو باسم کرد کاک شوانە و خاتونێکی تر هەیە خاتوو بێریڤان کە خاتونێکی وەرزشکارە چەند بڕوانامەی نێودەوڵەتی هەیە و ینی کەسێکە لەسەر ئاستی نێودەوڵەتی ناوبانگی خۆی دەرکردووە ئەمە گەنجەکانمان ئەتوان بیرۆکی لێوەرگن لە نزیکەوە ئەیبینێ ینی پێڵە من چۆن گەیشتم بەمە و کەسێکی تر کە خاوەن کشتوکاڵی خۆیەتی و توانیوێتی جیاواز لە فەلاحەکانی تر کاری خۆی بکات ئەمە بیرۆکایە بە گەنجەکان لە هەموو بوارە کاتیایەتی بواری هونەری تایە وەرزشی تایە بواری ئاینی تایە و کاک بۆکان جاف کە توانی زمانی کوردی بخاتە گۆگڵ یانی ئەمانە هەمووی گەنجەکان لە نزیکەوە بیرۆکە لەمانە وەرگرن شتێکی زۆر باشە لە بواری. ئەمانە بە تەنها با بڵێین تەڕحی بیرۆکەکانی خۆیان ئەکەن یان باس لە پرۆژە و ئایدیا و با بڵێین کارەکانی خۆیان ئەکەن یان گفتوگۆیەکیش دروست دەبێت لە نێوان خاوەن با بڵێین پرۆژەکان یاخود speaker ەکان و با بڵێین ئەو کەسانەی کە بەشدارن یاخود ئامادەن لە پرۆژەکە. لەناو event ەکەیا لەو ڕۆژەیا تەنها بیرۆکەکانیان عەرزەکەن بەڵام ئێمە ئەمە دەستپێکێکە ئەم پرۆژەیە بەڕاستی پلانی دوورمەودامان هەیە کە بتوانین یارمەتی گەنجەکان بین هەر داواکارێکیان هەبێت یاخود هەر پرسیار و بیروبۆچوونێکیان هەبێ ماتوانین هاوکاریان کەین هەم بیانگەێنین بەوان هەم خۆشمان بتوانین لە ڕێ خۆمانەوە هاوکاریان بکەین. زۆر باشە چەندێک گرنگە کە پرۆژەی لەم جۆرە لە شارەکانی تریش هەبێت و تەنها ساڵی جارێک نەبێت ئەم جۆرە پرۆژانە؟ بێگومان هەر بەریەککەوتنێک کە کەسانی خاوەن ئەزموون لەو شوێنە دەرکەوێت گرنگە. یانی ئێمە بۆ خۆمان ئەو چەند ساڵێکە لە ڕاگەیاندن بەڕێزت و من چەند ساڵێکە لە ڕاگەیاندن کارەکەین کاتێک کەسێک کە بینی تەجروبەیەکی لە تۆ زیاتر هەیە ڕاستەوخۆ حەزەکەیت معلوماتی لێ وەرگری بۆی ئیسفادەی لێ بکەیت و ئەم کۆبوونەوانە هەریەکە و ئایدیایەکی هەیە هەریەکە و چیرۆکێکی سەرکەوتنی هەیە هەریەکە و کارەکتەرێکی هەیە لە مەجالی خۆیان کە سەرکەوتنی بەدەستهێناوە کاتێک ئەم کۆبوونەوەی دروستە بێت بێگومان ئیسفادی زۆر زۆرە و کاتێک تۆ چیتە ئەو جەوەوە کە هاندانی تیا بینیت و جەوی جەوێکی سەرکەوتنی تیا بینیت بێگومان گەنجەکان حەماسەیان گرێ و بیر لەوە کاتەوە ئەویش وەکو ئەو ڕۆژێک لەسەر ئەو stage ە بتوانێت بیرۆکەکانی خۆی عەرز کا. زۆر ڕاستە میدیاکاران و کەناڵە با بڵێین میدیاییەکان چەندێک کاریگەریان هەیە لەسەر. بڵاو بوونەوە یاخود دەرخستن یاخود پێشخستنی ئەم جۆرە پرۆژانە؟ بە دڵنیایی زۆر کاریگەریانە بێ هەرچەندە یانی بمانەوێ نەمانەوێ ئێستا کەناڵە تەلەفزیۆنەکان ئەو بینەرەی جارانی نەماوە بە حوکمی هاتنی social media و هەموو شتێک چۆتە ناو مۆبایلەکانەوە بەڵام هەر ئەتوانێت یانی دەوری خۆی ببینێت بۆ نا بە خۆشحاڵیەوە یانی ئیشیشی تیا کراوە ئەوەی کە مایبینین هەرچەندە گلەیمان هەیە لە هەندێک لە ڕاگەیاندنەکان کە چونکە ڕاگەیاندن کاری ئاڕاستەکردنی کۆمەڵگایە بەرەو ڕێگا ڕاستەکە و پیشاندانی هەواڵە ڕاستەکانە بەڵام لە هەندێک لە کەناڵەکان بەداخەوە کە ئەو مستاقیەتە نەماوە بەس لەگەڵ ئەوەشا ئیش کراوە و ئەتوانێ زۆر ئەوەی کە هەیە ئێستا ئەتوانێ زۆر لەوە باشتریش شتەکان بگەێنێت چونکە هەیە و گەنجی زۆر بەهرەمەندمان هەیە بەڕاستی زۆر گرنگە وەکو وتم هەموو ئینسانێک بەهرەیەکی تیا هەیە زۆر گرنگە بەرامبەرەکە بتوانێت ئەو بەهرەیە بدۆزێتەوە. زۆر جار لەوانەیە لە ڕێی بەرنامەیەکی بەڕێزتەوە گەنجێک بتوانی بەهرەکەی بدۆزیتەوە، بەهرەکەی پیشان بەی تا ئەیگەیەنیتە ئەو ئاستەی کە خەونی پێوە ئەبینێت و پێشی ئەکرێت بەڕاستی. زۆر ڕاستە. ئێوە کاتێک کە خەریکی ئامادەکاری بوون بۆ پرۆژەکە و کۆمەڵێک لەو گەنجانە یاخود ئەو speaker انەی کە لەناو پرۆژەکە ئامادەییانە بێ لە کاتی سازکردنی پرۆژەکەیا ڕەنگە هەندێک گەنج هەبووبێت هەر لە شاری هەڵەبجە کە با بڵێین نەیانزانیبێت کە پرۆژەیەکی لەم جۆرە هەیە، چەندێک با بڵێین داواکارییان هەبووە کە لە پرۆژەی داهاتووترا یاخود لە کارێکی تری هاوشێوەی لەم پرۆژەیە ئامادەبن. بە ئەکیدی یانی خۆمان بەڕاستی تەسەورمان ناکرد ئەو بەدەمەوە هاتنە زۆرە هەبێت مای خۆشحاڵێ بەڕاستی یانی من ئەڵێم گەنج زەمینی بۆ بسازێ گەنجمان هەیە کە تموحیان هەیە هەرچەندە ینی واقعێک هەیە کە social media بەداخەوە گەنجەکانمانی تەمەڵ کردووە بەڵام ئەگەر زەمینە سازیان بۆ بکەیت شتەکەیان بۆ بێنیتە بەردەست و هەر ئەوەنە من ئەڵم سەرکەوتن هەر ئەوەندە ئەو چێژەی بینی کە کارەکانی خۆی ببینێتەوە، بزانێت کە ئەو بەهرەی تیا هەیە، بزانێت کە ئەتوانێت ئەو کارە بکات، ئیتر ناوەستێت. لەبەرئەوە زەمینەسازی زۆر زۆر گرنگە و گەنجێکی زۆر هاتووە بەدەم پڕۆژەکەوە خۆشبەختانە کە یانی بە جدی جێ نەماوە و بەڵام ئێمە هەر هەوڵمان داوە ئەگەر لە دەرەوەی هۆڵەکەش بێ بتوانین ئەو گەنجانە یانی مەحروم نەکەین لەو پڕۆژەیە چونکە هەڵەبجە شایەنی ئەوەیە. بەڕاستی ئەبێ هەڵەبجە ئێمە لەو تراژیدیایە دەریکەین. ئەبێ بتوانین jump ێک بین بە هەڵەبجە بۆ ئەوەی تراژیدیاکەی بکاتە سەرکەوتن، بکاتە دنیابینینێکی جوانتر بۆ هەڵەبجە، بتوانێت لە ڕێی ئەو تراژیدیای کە بەسەری هاتووە دەنگی خۆی بە جیهان بگەیەنێت و کاری زۆر باش بکات کە لە دنیایا ناوبانگ دەربکات کە لە زۆرێک لە وڵاتەکانی دنیا ئەمەمان بینیوە. ڕاستە لە ڕێگەی social media وە بابەتەکانتان یاخود پرۆگرامەکانی ڕۆژانەی ئەم پرۆژەیە بڵاوەکرێتەوە هیچ شوێنەکەیە کە ئەو کەسانی کە ناتوانن سەردان بکەن لێوە ئامادە بن؟ ئەکید ڕۆژانە ئێمە کارەکانی خۆمان لە ڕێی social media ی خۆمانەوە کە هەر بە ناوی TEDx ئاشتی بڵاوەکەینەوە و هەموو زانیارێکی تیایە لەسەر speaker ەکان لەسەر event ەکە هەموو شتێکی تیایە. و ئەو ڕۆژەش کە event ەکە بێ بە سوپاسەوە کەناڵی کورسات کە سپۆنسەری میدیایی پڕۆژەکەیان کردووە من لێرە دەستخۆشیتان لێکەم و ئەمەی ئەوش بڵام کە بەڕاستی زیاتر لە سپۆنسەرێکیان بۆ کردوین لە زۆر شتا هاوکار مامۆ سوپاسیانەکەین چونکە یەکەم جارە ئەم پرۆژەی بەڕاستی تەجروبەی یەکەممانە هەندێک ڕەنگە سەخت بێ بۆمان و لێرە شاناوەستین ئینشاءاللە ساڵانە بەتەماین کە وەریگرین و ساڵی داهاتوو ئینشاءاللە بۆ سلێمانی وەرەگرین چونکە پرۆژەیەکی گرنگە گەنجی ئێمە پێویستی بەم پرۆژەیە هەیە. زۆر باشە دەستەکانت خۆش بێ سوپاست دەکەم کە لەگەڵ من ئامادە بووی زۆر بەڕێز هێشو عەبدولکەریم بەڕێوبەری پەیوەندیەکانی TEDx ئاشتی سوپاس بۆ تۆ.